ئەمڕۆ ڕۆژی جیهانی شانۆ بوو لە شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان هاوشێوەی ناوچەکانی دیکەی هەرێمی کوردستان بە چەند چالاکیەکی جۆبەجۆر ئەو ڕۆژە بەرز ڕاگیرا هەستاوین بە سازدانی دوو چالاکی پێکەوە یەکێکیان کردنەوەی پێشانگایەکی وێنەیی بۆ مێژووی شانۆ لەم شارە لە گەرمیان بە گشتی و لە کەلار بەتایبەتی و هەروەها یەکێکی دیکەیان وتەیەکی کورتە لەسەر تاریخی شانۆ و ڕۆڵی شانۆ و دوای ئەوەش نمایشکردنی شانۆگەریەک بەناوی دەمامکەوە لایەن کۆمەڵی هونەرە جوانەکانی کوردلقی کەلار و هەروەها لایەن بەڕێوەبەرایەتی سەنتەر ڕۆشنبیریەکان و بەڕێوەبەرایەتی گشتیمانەوە سازەدرێ دەرهێنەرێک باس لە کاری ئەمڕۆی دەکا هاوکات ئافرەتێکی شانۆکار داواکارە ئافرەتان بێنە مەیدان ئەم ساڵی شۆک و ساڵانی پێشوو شانۆیەکی تایبەت بە شانۆکاران شانۆکارانی دەڤەری گەرمیانی کۆنەکردەوە دەقی دەمامک نووسینی شەفیق محەممەد البته دەمامک واتایەکە بەخشەیەکە بریتیە لەوەی کە ئینسان خۆی لێ بگۆڕیان حەقیقەتی خۆی نەبێ ئیزدواجێتێک بێ بەتایبەت لە ڕوانگەی سیاسیەوە گرفتێکی گەورەیە کە کۆمەڵگەی ئێستای ئێمە پێوەی ئەتلێتەوە پەیامی کشم هەیە ئەمڕۆ بۆ شانۆکارانی ئافرەت کە بە ئەوانی شوکو و ئافرەتانی دنیا وەکو ئافرەتانی وڵاتانی سر بینە پێشەوە بینە مەیدان بووی ئێمەش توانای خۆمان وەکو خەڵکانی تر وەکو وڵاتانی دراوسێ پیشان دێن لە ڕاستیە ئێمە ئەگەر بینە سەر ئەرزی مۆزوعەکە شانۆکارانی ئافرەتیش وەکو زۆرێک لە شانۆکارانی تر توانایەکی زۆریان هەیە توانایەکی لە ڕابەدەریان هەیە بەڵام ئەوەی کە ڕێگرێ لە بەردەم ئێمەیە کۆمەلگایەیە یاخود بنەماڵەکانی کە ئەو کەسانەیە کە ڕێگەیان پێنادرێت بۆی من لێرە داوا بکارم لە هەموو ئافرەتان وەکو هەموو ئافرەتێکی تر بێنە پێشەوە شانۆکاران تایز هۆڵێکی ئەتوانن ئەوەندە گلەیان هەیە هۆڵێکی جدیان نیە کە کاری تیا بکەن وەکو ئەمڕۆ بینین کە هۆڵێکی شانۆ مانە کە ئێمە بتوانین ممارەسی مهنەکەی خۆمانی تیا بکەین خاڵی دووەمیش ئەوەتانێ ئەم ساڵ زیاد لە پێویست بە باوەڵێم ساڵانی ڕابردوو تەکنۆلۆژیا و ئینتەرنێت ئەمەندە بەهێز بووە کە ئەو کارە هونەری ڕۆحیانەی کە هونەرا بەڕاستی کاڵ کردێتەوە چەندە لە دنیادا تابێ ئەو کارە هونەریانە زیاتر خەڵک بینەری زۆرە بێ ئەگەرچی لە سەردەمی ڕژەمی ڕووخاوی بازدا گەرمیان هۆڵی شانۆی تایبەتی هەبووە بە شانۆکاران بەڵام ئەوە نزیکەی 20 ساڵێکە ئەو دەڤەرە بێ هۆڵی شانۆیە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گرمیان